چۆن ماسولکەکانی جەستەمان بەهێزکەین تا وەڵامێکی باشیان هەبێت بۆمان، لەگەڵ زۆر بەڕێز مامۆستا بێسون خەیروڵڵا ڕاهێنەری وەرزشی. مامۆستا فەرموو. مامۆستا فەرموو. بەیانیتان باش. بەیانی باش بەخێر بێی. بەخێر بێی سەرچاو. بەخێر بێی مامۆستا. بەخێر بێی سەرچاو. بەخێر بێی فەرموو. مامۆستا بەخێر بێی. زۆر سوپاس. بەخێر بێی. بەخێر بێی. بەخێر بێی مامۆستا. بەیانی باش. دووبارە بەخێر بێیت. زۆر سوپاس. مامۆستا با بەوە دەست پێ بکەین ئیشی کاری ماسولکە لە ناو جەستەی ئێمەیا چییە؟ ماسولکە ئێمە هەر جوڵەیەک ئەنجامەین لە ڕێی ماسولکەکانمانەوەیە. تەنانەت کاری ڕۆژانەمان، تەنانەت هەچ ئیشێکمان هەبێت ئێمە بە ماسولکە ئەنجامین. تەواوی جەستەمان لە ڕێی ماسولکەوە جوڵەی پێ ئەکەین. زۆر باشە ئێمە چی بکەین تا ئەم ماسولکانەی جەستەمان بەهێز بێت و ئەوە هەرچیەکمان بوێت ئەوانیش وەڵامێکی باشیان پێ بێ بۆ ئێمە؟ بێگومان خزمەتکردن، خزمەتکردنی ماسولکەیش خۆراکی باش و وەرچی باشە بۆ سەرجەم ماسولکەکانی جەستەمان. زۆر باشە کاتێک ئێمە ئەڵێن ڕاهێنان بۆ ماسولکە سوودی هەیە بەڵام ئەکرێت ئەو ڕاهێنانە من بمەوێت چی ئەنجام بەم ئەکرێت هەنێ جا ئەو ڕاهێنانەی کە من ئەنجامی ئێم ڕاهێنانێکی هەڵە بێت لەوەی کە سوود بە ماسولکەکانم بگەیەنێ ببێتە زیان؟ بێگومان حاڵەتی لەو جۆرەمان زۆرە، ماسولکە ڕاهێنان کردن بە ماسولکە ئەمە ئیختیساسی کۆمەڵێک کەسن کە ناوی ڕاهێنەریان لێنرێت و ئەرکی ڕاهێنەرە کە ڕێنمایەکی دروست با بە وەرزشکار تاکو بە شێوەیەکی دروست ڕاهێنان بکات، تەعامول کردن لەگەڵ ماسولکە بەڕاستی کارێکی هەروا ئاسان نییە، جگە لە وەرچەیەکی ئاسایی، وەرچەی ئاساییەوە ناتوانین بڵێین ڕاهێنانە بە تەواوی جەستە، بە تەواوی ماسولکانی جەستە، ڕاهێنانی ڕاکردن و شاخەوانی، بەڵام کە کاتێک ئەچینە وەڵەکان و ڕاهێنان بە تەواوی ماسولکەکانمان ئەکەین، ئەو کات پێویستمان بە کەسێکە شارەزای بوارەکە بێت، کە ئەویش ڕاهێنەرە. باشە من یەمە هۆڵەکەی ئێوەوە دیارترین ئەو وەرزشانە چیە کە مامۆستا بۆم ئەنوسێت تا ماسولکەکانم بەهێز کەم؟ بۆ هەموو کەس، ئەگەر کەسێک بە ئامانجی کێش داگرتن هاتبێت یاخود کەسێک بە ئامانجی کێش سەرخستن هاتبێت یاخود بە ئامانجی بنیادنانی ماسولکە یا بەهێزکردنی ماسولکە هاتبێت، پێویستە سەرجەم ماسولکەکانی لەش وەرزشیان پێ بکەن، ئەویش لە ڕێی چەند جوڵەیەکی تایبەتەوە کە دابەش ئەکرێ بە سەر چەند ڕۆژێکا تاکو بتوانین recovery یان پێ بکەین. ئێمە چەندێک پێویستمان بە ڕاهێنانی چڕ هەیە، ئەوەنەش پێویستمان بە recovery کردنە، واتە پشوو وەرگرتنی ماسولکەکە و خۆ دروستکردنەوەی. ئەو کات هەر کەسە بە پێی ئامانج و تەمەنەکەی خۆی پێویستە دیاری بکرێت لەلایەن کەسی شارەزاوە. زۆر باشە ئەگەر بمانەوێت کەسێک بۆ ئەوەی کە جەستەیەکی ڕێک و لەشولارێکی جوانی هەبێت و ماسولکەیەکی بەهێزیشی هەبێت ئەبێت لە تەمەنی چەند ساڵیەوە بە تەواوەتی دەست بکات بە وەرزش کردن؟ وەرزش تەمەنێکی دیاریکراوی نیە، سەرکەوتووترین وەرزشکارەکان ئەوانەن کە لە تەمەنێکی کەمەوە دەستیان پێکردووە، کەوابێ وەرزش تەمەنێکی دیاریکراو نیە لەو کاتەوە کە مناڵێک ئەفامێت کە فامەکاتەوە پێویستی بە جوڵە وەرزشیەکان هەیە و بزات لەم سەردەمەی ئێسەمانە کە خۆراکە fast food ەکان و کۆمەڵێ خۆراکی تر ڕوو لە زیاد بوونە گەر ئێمە بیرمان نەچێت لە مناڵان کاتێک کە مناڵ بووین تەنیا یەک کات بۆمان هەبوو بچین لە دوکانیا شت بکڕین ئێستا مناڵی ئێستا بەڕاستی بۆی free کراوە هەچ کاتێ بیەوێت و خۆراکەکانیش خۆراکانی ئەو سەردەمە نین ئێستا جپس و ساردی و ئەگەر سەرنج بەی زۆربەی مناڵەکان حاڵەتی قەڵەویان هەیە بۆیە وەرزش بکرێت بە بەرنامەی ژیان بکرێت بە یەکێک لە ڕۆتینەکانی ژیان هەر لە مناڵیەوە ڕابێنرێت لەسەر وەرزش وەرزشی لا خۆشەویست کرێ یاخود وەرزش بکرێت بە یەکێک لە کارە سەرەکیەکانی ژیانی. ئێستا لێرە ئەوە کراوە کراوە بە کلتور وەرزشی کردن هەر لە مناڵیەوە؟ ئەتوانین بڵێین خۆشبەختانە نزیکین لە لەوەی کە بیکەین بە کەلتور، بەڵام یەشتا ماومانە کاری جدی تری ئەوێت چ لە لایەنی بەرپرسانی وەرزشیەوە چ لە لایەن ئێمەی ڕاهێنەرەوە کە ئەرکمان ئەوەیە خەڵک هۆشیار بکەینەوە بەڕاستی. باشە مامۆستا بێسون بە یاریزانێک کە یا وەرزشی لەشجوانی ئەنجامەیات پێی ئەڵێ fast food مەخۆ باشە ئەی چی بخوات؟ ئەو خۆراکانەی کە دروستن، ئەو خۆراکانەی کە بۆ جەستەی ئینسان سەلامەتن. وەکو؟ وەکو گۆشتەکان بە گشتی، وەکو سەرچاوەی کاربۆهیدرات کە مەعکرۆنەیە، برنجە، پەتاتەیە، چەوریە سوودبەخشەکان وەکو ئەڤۆگادۆ، زەیتوون، زەیتی زەیتوون، گوێزندی، زەیتی گوێزندی، سەوزەکان بە گشتی، میوەکان بە ڕێژەیەکی دیاریکراو، ئەمە ئەو خواردنانە و لە پاڵ ئەوەیش ئەتوانی fast food بخۆین، بەڵام کەی؟ کاتێک کە ئێمە شەش ڕۆژی هەفتەکە ئیلتیزاماتمان هەبوو بە خۆراکی تەندروستەوە، ئاساییە ڕۆژێکیش fast food بخۆین یا ئەو خۆراکە بخۆین کە حەزمان لێتی ئەگەرچی بەڕاستی زیانبەخشیش بێ. ئەمە ئێمە پێی ئەڵێین cheat meal یا فێڵ، ژەمی فێڵ. ئەم ژەمی فێڵە بۆ چییە؟ دەروونیەن مورتاحە بیت بەڕاستی، چونکە ئینسان وا دروست بووە کە حەزی بە هەموو شتێک هەیە، هەموو و کل شیء ممنوع مرغوب، هەموو شتە قەدەغەکراوەکانیش بەڕاستی مەرغوبن. ئێمە توانین ئەو حەزەیش پڕ بکەینەوە لە پاڵ ئەوەیشا لە شەش ڕۆژێکی لە شەش ڕۆژی هەفتەیا خواردنمان دروست بێ ئاساییە ژەمێکیش باشە مامۆستا لابەین. کەواتە تەنیا جوڵەیەک بە ماسولکە. بەس نییە بۆ ئەوەی کە ماسولکەکان بەهێز کەم، خۆراکێکی تەندروستیش گرنگە لەگەڵیا. بێگومان ڕاستە ئەگەر خواردنیشێ ڕێک نەبێت وەرزش بکەیت تۆ هەر کەسێکی بەهێزی بەراورد بە خەڵکی ئاسایی، بەڵام ئەگەر بتەوێت سوود لە وەرزشەکە ببینی بۆ تەندروستی پێویستە خۆراکەکەیشی خۆراکی کەسێکی وەرزشکار کەسێکی تەندروست بێت نەک تەنها ڕاهێنانەکە چونکە ئەمە زۆر زۆر جار تووشی ئەو حاڵەتە بین کەسێک یەت ئەڵێ من ڕۆژی سەعاتێک لەسەر treadmill ەکە ڕائەکەم ئەوەی کە خواردوومە ئەیسووتێنم نا بڕوا بکەن گریمان 400 کیلۆ کالۆری ئەسوتێنێ 400 کیلۆ کالۆری ئەکاتە ژەمێکی خراپ ئەی سێ چوار ژەمەکەی ترمان باشە کەواتە ئەو 400 کالۆری ئەسوتێنێ ئەی چی سەبارەت بە کەسێک کە وەرزشی لەشجوانی ئەنجام ئەیات تەواوی یارییەکان کە مامۆستا بۆی ئەنوسێت ئەنجامی ئەیات. وەرشی لەشجوانی ئێمە ئێمە شعارێکمان هەیە ئەڵێین ئەتەوێت چەوریت دابەزێ ماسولکە دروست بکە کەوابێت ئەو کەسەی کە یەتە لای من بە ئامانجی لەشجوانی ڕاستەوخۆ نایخەینە ژێر فشاری زۆری سیستەمی خۆراکەوە چونکە لە ژیانێکی ترەوە لە مەنهەجێکی تری ژیانەوە ناتوانین ڕاستەوخۆ بیخەینە ناو ژێر بارێکی قورسەوە لەوانەیە هەر زوو بێزار بێت بۆیە هێواشی و هەنگاو بە هەنگاو لە خۆراکان دوورێخەینەوە سەرەتا ئەگەر لە کحولەوە نزیک بێت بۆی کەمەکەینەوە لە شیرەمەنێ لە شیرینەکانەوە نزیک بێت لێی دوورەخەینەوە نەک قەتع وردە وردە قۆناغ بە قۆناغ کاتێک کە گۆڕانکاری لەشی خۆی بینێ باوەڕکەن من من پێشی نەڵێم لێشی قەدەغە نەکەم خۆی قەدەغەیەکە بۆ هەست بە گۆڕانکاریەکان ئەکا هەست بە تەندروستی باش ئەکات دوای کە لەو بابەتانە دوورەکەوێتەوە. مامۆستا زۆرینەمان کێشەی ئەوەمان هەیە ئەڵێت ئەم تۆزە ورگەم لابردایەتی کێشەم نامە هەر بەڕاستی ورگمان هەیە یان لاوازی جەستەمانە وا دەرەکەوێت کە ورگمان هەبێت؟ چەند حاڵەتێک هەیە بەڵام ئێمە ئەتوانین لە ئێستا دەست خەینە سەر باوترینیان باوترینیشیان بەهۆی سترێس و قەلەقی کە لەم ڕۆژەیا بەڕاستی زۆرە حاڵەتی بەرزبوونەوەی کۆرتیزۆڵمان هەیە 90% یا ئەتوانین بڵێین 80 بۆ 90 حاڵەتەکان بەرزی کۆرتیزۆڵە مەرج نییە هەمووی خۆراکی خراپ بێ کەسێک ئەبینی بە قۆڵ بە سنگ بە شان بە قاچ لاوازە تەنها ورگێکی هەیە ئەمە حاڵەتی بەرزی کۆرتیزۆڵە کە لە خانمانا زۆرە و پاشان نەبوونی ماسولکە کاتێک کە تۆ ماسولکەو نەبوو ئێمە کوێمان هەیە بۆی کە وزەی ئیزافەی تیا خەزن کەین ئەویش ورگە یەکەم شوێن کاتێک کە تۆ وزەیەک وەرەگری ماسولکەو نیە میتابۆلیزمت خاوە ئەگەرچی کەمیش وەرگریت لەبەرەوەی کەم سەرفەکەیت خەز نەبێت لە ڕێی جگەرەوە تەحویل ئەکرێت و ئەنێرێتەوە بۆ ئەو شوێنانەی کە ناوی. جەستەمان ئەو هاوسەنگیە ڕاناگرێت لە یەک شوێنا ئەمێنێتەوە. نا هەر بە مروری زەمەن سەرەتا لە ورگا دواتر بۆ ئەندامە بەشەکانی تری لەش کۆ ئەبێتەوە ئەم ئەم وزە ئیزافەیە ئەم وزە زیایە کە ئێمە پێویستمان پێی نیە لە ڕێی خۆراکەوە وەرگرین بۆ ئەگەر کەسێک ئەمە نمونەیەکی بچوک بێینەوە کەسێک ماسولکەی هەیە ئەم پەرداخە لێرە بخاتە یەک گریمان چوار کیلۆ کالۆری ئەسوتێنێ هەمان وەزن هەمان ئینسانێک بەڵام بە ماسولکەی کەم بیگوێزێتەوە دوو کیلۆ کالۆری سەرفەکە یانی هەمان جوڵە هەمان وەزن بۆیە بوونی ماسولکە من لێرەوە ڕێنمایی هەموو خوشکان و برایان مەکەم ئەگەر ئامانجتان ئەوەیە لەشێکی جوان لەشێکی بێ چەوری ئەوەتان هەبێ بەڕاستی پێویستەکە سەرەتا ماسولکە دروست بکەن باوەڕکەن زۆر بە ئاسانی چەوری لاچ. زۆر باشە. بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان لای وەرزشوانان پێویستە و ئەگەر پێویستیشە لە چ کاتێکا ئەکرێت بەکاری بهێنن؟ هەنێ جار کارئاسانیە ئەگەر نا زەروریەت نیە هەنێ جار کارئاسانیە من بە نمونە ئیمڕۆ کۆمەڵێک ئیلتیزاماتی دەوایرەکانم هەیە و پێویستەکات لە کاتی خۆیا ژەمەکەم بخۆم ناتوانم بەڕاستی لە دەرەوە ژەمی چی بخۆم ئەو ژەمانەی دەرەوە ڕەنگە هیچیان بە کەڵکی من نەیەت ناچار چیەکەم لە ڕێی supplement ەکانەوە تەواوکەرەکانەوە ژەمێک بۆ خۆم دابینەکەم یا کەسێک پێویستی بەوەیە کە ئامانجێکی گەورەی هەیە پێویستی بە پێنج ژەم خۆراکە بەڵام ئەم کەسە بەهۆی ئیلتیزاماتی دەوامەوە لە سەعات هەشت تا سەعات سێ ئیلتیزاماتی دەوامی هەیە ناتوانێت ئەو ژەمە دروستە بخوا کە ڕاهێنەرەکەی بۆی داناوە ناچار پەنا باتە بەر تەواوکەرەکان یا دژە سەوزەیە کە سەوزە یەکێکە لە بابەتە گرنگەکان لای ئێمە ناچارین لە ڕێی تەواوکەرەکانەوە کانزا و ڤیتامینەکانی بۆ دابین بکەین ئەگەر نا زەروریەت نییە ئەگەر کەسێک سیستەمی خۆراکی دروست بێت باوەڕکەن هیچ پێویستی پێ نیە و چەند جاری ترمیش باسم کردووە کە تەنانەت ڕەنگە خۆم یەکێکم لەوانەی کە پاڵەوانێتیشم کردووە لەسەر ئاستی باڵا و تەواوکەرم بەکار نەهێناوە. باشە مامۆستا سەرەتا باست لەوە کرد کەسێک کە ڕۆشتن ئەنجام بات جیاوازە لەوەی کەسێک بێتە ناو هۆڵە وەرزشیەکە و وەرزش ئەنجام بات. بەڵێ بە ئەیە کەسێک لە ناو ماڵەوە کۆمەڵێک جوڵەی بۆ خۆی دانابێت لە ڕێی یوتوبەوە کۆمەڵێک جوڵە ئەنجام بات بڵێ من ئەجوڵێم چ پێویستەکا بچمە هۆڵە وەرزشیەکە؟ کە ئەچیتە هۆڵە وەرزشیەکان تۆ کۆمەڵێک ئامێری باش لەبەر دەستە ئەتوانی لە ماسولکەکانی ملەوە هەتاکو گوزمان ڕاهێنانی پێ بکەی بە چەند بەشێک یا بە چەند ڕۆژێک بەڵام لە ماڵەوە چەند ڕاهێنانێکی کەمە هەیە کە ئەویش بە جەستەی خۆت دەکرێت ڕاستە زۆر بەسوودە ڕاستە ئەتوانین بڵێین. زۆر زۆر باشە ئینسان کاتێک کە توانای نەچوونی توانای چوونی بۆ هۆڵی نییە ئاساییە لە ماڵەوە ڕاهێنانە بکات بەڵام ئێستا هەر کۆڵانێکە چیت هۆڵێکی وەرزشی تیایە خۆشبەختانە کەوابێت چ مەجبوری لە ماڵ خۆ بخەیتە ژێر ئەم فشارە مناڵ نایەڵێ تەلەفونە بۆیە. ئەگەر هەر نەکرا. هەر نەکرا لە ماڵەوە زۆر زۆر شتێکی دروستە. چی چین ئەو جوڵانەی کە پێویستە لە ماڵەوە بکرێ بۆ بەهێزکردنی ماسولکەمان؟ ئێمە ڕاهێنانێکمان پێ وترێ full body یەعنی ڕاهێنانی تەواوی جەستە تەواوی لاشەمان کە لە ڕێی ڤیدۆ لە هەر ڕاهێنەرەو بە پێی مەنهەجی خۆی دایناوە یا هەر کەسە و لە شارەزا لە بوارەکە دایناوە ئەتوان سوودی لێ وەرگرن بۆ بێزار نەبوونیان ئەتوان فەترێک لەسەر ئەم جۆرەیان بڕۆن فەترێک لەسەر ئەو جۆرەیان بڕۆن لەبەری پێشکەوتنیان هەبێ بێزاریش نەبن. من هاوڕێم هەیە ئەڵێ بەس شناوەکەم شناو سوودی هەیە؟ بەس شناو بۆ شان و قۆڵ بەڵێ بەس ئێمە بەڵام ئێمە بۆ شوێنی قاچ ترمان هەیە نەخێر. قاچ بۆ پشت بۆ زۆر ئەندامی تری لەش پێویستمان باشە پێیەتی. شناو چەند جۆرێکی هەیە هەر جۆرێکیان بێت سوودی خۆی ئەگەیەنێت؟ بێگومان بەڵام باوترینیان دەست بە ئاسایی ئەگریت بۆ دەست بگریت بە شان و زەویەکەوە. سنگ و ئەتوانین بڵێین پشتی قۆڵ و مەچەک ئەگەر نا هیچ پەیوەندیەکی نیە بە گرژ ماسولکە گرژکراوەکان مەسەلەن وەکو biceps وەکو ماسولکەی پشت وەکو قاچ وەکو سمت وەکو پوست هیچ سودێک ناگەینێ بەو شوێنانە. زۆر باشە من باسمان لە وەرزشوانان کرد با بێینە سەر ڕاهێنەری ڕاهێنەران کاتێک کە کەسێک ئەچێتە هۆڵەکانی وەرزش یاخود ڕاهێنەرێکی لێ تا چەند پێویستە لە پێشدا ڕاهێنەرەکە خۆی ماسولکەیەکی بەهێزی هەبێت لەشولارێکی جوانی هەبێت ئینجا بێت وەرزشوانەکان فێر بکات. پرسیارێکی زۆر جوانە. مەرج نییە هەموو ڕاهێنەرێک بەڵکین بێ یا قەبارەیەکی گەورەی هەبێ، چونکە دەگمەنن ئەوانەی کە ئامانجیان پاڵەوانێتیە. بەڵام مەرجی سەرەکیە هەر ڕاهێنەرێک کە پیشەی ڕاهێنەریە خۆی تەندروست بخوات، تەندروست بژی، لەشی ڕێک و تەندروست بێت. ناکرێ من ڕێنمایی کەسێ بکەم کە نابێ شەکر بخۆی بەڵام خۆم شەکر بخۆم. تەنها هەنێ حاڵەتی دەگمەن نەبێ، ئەو حاڵەت دەگمەنانەش چین؟ کەسانێکمان هەن تەمەنیان لە سەروو 60 ساڵەوەیە، ئەم کەسە توانای نەماوە، توانای ڕاهێنانی چڕ و سەختی نەماوە و عادەتەن ئینسان کە ئەچێتە تەمەنە تۆزێ حەزی بۆ خواردن زیا ئەکا، ئەم حاڵەتەمان ئاساییە، بەڵام ناکرێت ڕاهێنەرێک تەمەنی 25 ساڵ، 30 ساڵ، 35 تا 45 و تا پەنجایش خۆی جەستەیەکی ناڕێکی هەبێ، خۆی قەڵەو بێ، خۆی شیرینی بخوا، خۆی خۆراکی خراپ بخوا، ڕێنمایی، بەڕاستی من وەکو شەخسی خۆم قەت ڕێنمایی لە کەسی وا وەرناگرم. بەڵێ تا چەند پێویستە لە هەموو سەنتەرەکانا ڕاهێنەری لێ بێت، هەندێک جار لەوانەیە کەم تا زۆر بینیبێتمان وەرزشوانێکە لەوێ ڕۆڵی ڕاهێنەرێک ئەگێڕێت لەوەی کە بە وەرزشوانەکانی دیکە کە هاتوون یاری لەشجوانی ئەکەن لەوێ پێیان ئەڵێ کە چی بکەن و ڕاهێنانەکان چۆن بکەن تا چەند پێویستە ئەکادیمی بێ ئەو ڕاهێنەرەی کە لەوێ خاوەنی بڕوانامە بێت. بڕوانامە لە بواری وەرزشی خۆمانا ئێمە باسەکەین کەسی نەکرۆ بە ڕاهێنەرێکی سەرکەوتوو ئەوە تەجروبە و دواداچوونە ئەوە تەجروبە و خوێندنەوەیە کەسێک ئەکا بە ڕاهێنەرێکی باش. زۆر پێویستە لە هەموو هۆڵێکا ڕاهێنەرێکی تیابێت بە مانای کەلیمە ڕاهێنەر بێ نەک پاڵەوان چونکە پاڵەوان بابەتێکە ڕاهێنەر بابەتێکە. تۆزێ شتەکانمان تێکەڵ نەکردو مامۆستا ئێمە. بەڵێ ئێمە بەداخەوە هەنێ جارە بینیت کەسێک. هەتاکو مامۆستا ببورە قسەکەشت پێ بڕم بەس وای لێ هاتووە ئەڵێ ئەچم بۆ هۆڵی فڵان مامۆستا تۆ سەیری جسمی خۆی کردووە منیش ئاوام لێیە. بەڵێ بێگومان ئەم حاڵەتەمان هەیە مەرج نییە هەموو لەش جوانێک یا هەموو پاڵەوانێک ئاستی زانیاری بەرز بێت و مەرجیش نییە ئاستی زانیاری نزم بێت، بەڵام جوانترە، باشترە، سەرنجڕاکێشترە، قسەی زیاتر لێ وەرگیرێ ئەو کەسەی کە خۆی خاوەنی جەستەیەکی جوانە. بۆ؟ ئێمە با هەنێ جار نموونەی جوانتر بێنەوە بۆ تێگەیشتنی بینەرانمان. کەسێک تەنها لە ڕێی Google Map ەوە ڕێگاکەی ڕێگای ئەڵما ئێرە تا ئەڵمانیا شارەزایە باشە هەموو ڕۆژێک متابەعەی کردوە تەنها دەزانێت لادێکانیش لە کوێن و ناویان چیە بەراورد بە کەسێک کە خۆی سەفەری ئەڵمانیای کردوە چەند جارێک بە ئۆتۆمبێلی خۆی کامیان شارەزاترن کامیان جێی متمانەترن؟ بێگومانە کە سەفەری کردوە. ئێمەیش ئەمەیە مەبەستەکەی ئێمە ڕاستە کەسەکە مەعلوماتی هەیە خوێندوێتیەوە بەڵام ئەکرێ ئەم خوێندنەوەیە کەسێک هیچ لە بواری وەرزشیش شارەزا نەبێت تەنانەت وەرزشیش نەکات ئەم شتانە بخوێنێ و دەرخی کا. مامۆستای خۆی ڕێگاکانی بینیوە. بەڵێ بەڵام کەسێک هەم خوێندوێتی هەم ڕێگاکانی بینیوە هەم هەموو تەجروبەکانی تاقی کردوە ئەزانێت بە چەند ڕۆژ ئەتوانێت چەوری جەستەی خۆی لابرێت چونکە تەجروبەی هەیە لەگەڵی ئەزانێت کاتێک کە تو گورچیلەی توشی ئازارە بێت لە ئەنجامی بەرزی پڕۆتین چارەسەرەکەی چی بێت بۆ ڕاهێنەرێکی تر کەسێکی پسپۆڕی تر لە خۆی بەرزتر بۆی داناوە کەوابێ ئەم تەجروبانە ئەتوانێت بگێڕێتەوە بۆ فێرخوازەکانی. باشە مامۆستا بۆ کەسێک کە نەخۆشیە درێژخایەنەکانی هەبێت و لە هەمان کاتا بیەوێ ماسولکەیەکی باش و بەهێزی هەبێت هەمان ڕێنماییت بۆی هەیە سەردانی هۆڵە وەرزشیەکان بکات نەک ڕۆشتن مەلا یان کۆمەڵێک جوڵە کە لە ماڵەوە ئەنجام ئەیرێت بیکات بە بەراوردی کا بەرامبەر هۆڵە وەرزشیەکە؟ سەرەتا ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە پێویستە سەردانی پزیشک کەن چونکە مەمە نابێت شتەکان تێکەڵ کەین بەڵێ. پزیشکی بەڕێز ڕێگەی پێیات بۆ ئەم جۆرە ڕاهێنانە یاخود لێ قەدەغە ئەکا ئەگەر ڕێگەی پێیا ئەو کات پێویستە بچێتە لای ڕاهێنەرێک. ڕاهێنەرێک کە بەڕاستی شارەزایی لە بابەتەکانا هەبێت. هۆڵەکانی وەرزش باشترین چارەسەرە بۆ زۆربەی نەخۆشەکانمان حاڵەتی دەروونیان هەیە زۆربەی نەخۆشەکانمان حاڵەتی دەروونیان هەیە بیرمان نەچێت کە کاتێ چینە هۆڵەکان حاڵەتی دەروونیمان زۆر مرتاحە هەر یەکێک لە ئێمە گەر بەڕێزتان بێگومان وەرزشکارن کاتێ چونەتە هۆڵەکانەوە بە ویژدانتان تاکو یەنە دەرەوە بیرتان هەیە چیەکەن ئیشتان چیە لە دەرەوە هیچ هیچ تەنیا لە عالەمێکی ترای دابڕاوی لە عالەمی دەرەوە ئینسان ئەتوانێ بۆ کاتژمێر یا دوو کاتژمێر لە عالەمی دەرەوە جەنجاڵی دەرەوە بەڕاستی دوور کەوێتەوە ئەمە باشترین چارەسەرە باش قورسترین نەخۆشیەکان ئەتوانرێت لە ڕووی دەروونیەوە چارەسەر بکرێت. ڕاهێنەرێک وا پێناسی کرد وەکو ئەڵقەیەکی پەیوەندی وایە لە نێوان ژیانێک کە تەواو سترێس بێ تەواو بێ تاقەت بی تەواو کێشەی ژیان بێزاری کردبێت لەگەڵ دوای هۆڵەکە کە ئەچیتە دەرەوە ژیانێکی تازە وەکو وایە تازە لەدایک بووبێتی. هەر ڕۆژێک کە تۆ چی بۆ ڕاهێنان باوەڕ بکەن ژیانێکی نوێ دەست پێ ئەکەیت. وەک چۆن لە زستانەوە ئەچینە بەهار. هەر ڕۆژێک کە تۆ چیتە ڕاهێنان، لە ڕاهێنان لێ بیتەوە چیتە دەرەوە هەست دەکەیت کە تۆ موهیمەیەکە کردووە، کە تۆ کارێکی گرنگە ئەنجام ماوە. بۆ؟ سەرەنجام خۆت لە هەموو بابەتێک گرنگتری. تۆیش هاتووی خزمەتی خۆتت کردووە، هاتووی خۆتت بەهێز کردووە. ئیمڕۆت لە دوێنێ بەهێزتری، بەیانی بێگومان لەمڕۆ بەهێزترەبی. ئەمەیش پێم وابێت گەورەترین سەرمایەیە. بەڵێ. زۆر باشە ئینجا ئەم پرسیارە لەوانەیە زۆربەی جار کرابێت لەوەی کە چ کاتێک باشترین کاتە بۆ وەرزش کردن لە ڕۆژەکەیا لەوانەیە هەنێک کەسمان هەبێ بڵێ من بەیانیان ناتوانم لەبەر ئەچم بۆ سەر کار و نیوەڕوان کاتم نیە و بەس بە شەوان ئەتوانم و هەندێ جاریش ئەڵێن کە بە شەوان ئەگەر بچیت بۆی لەوانەیە سوودێکی ئەوتۆی نەبێت ئەم بیرکردنەوەیە هەڵەیە ئەگەر کاتەکان جیاوازی هەیە لە چ کاتێکا وەرزش بکەیت؟ توانین بڵێین دروستیشە توانین بڵێین هەڵەیشە. ئێمە ناتوانین بەڕاستی هیچ کاتێک من نەمتوانیوە بە سەریحی بڵێم ئەم کاتە گونجاوە بۆ لەوانەیە کەسانێکمان هەبێ بەم قسەی بێستون پەشیمان بێتەوە ئەتوانین بڵێین ئەو کاتی بۆ تۆ گونجاوە باشترین کاتە بەڵام ئەگەر بڵێین کاتی زێڕین کێ؟ بەڵێ. ئێمە دوو کاتی زێڕینمان هەیە کاتێکیان بۆ کەسانەی کە ئامانجیان لابردنی چەوریە کە تەنیا دوورکەنەوە لە تەمەڵی تۆزە بەیانیان زوو هەڵسن 5:30 6 هەڵسن ئەگەرچی ئیلتیزاماتی دەوامیشیان هەبێت توان ئامادەی دەوامەکەیشیان بن 6 دەستکەن بە ڕاهێنان تەنیا 45 خولەک بە سکی برسی تەنیا ئاو بخۆن و بڕۆن ڕاهێنانی خۆیان بکەن cardio جوڵە ئەمە بۆ کێ بەسکی بەسکی ئەو کەسانەی کە ئامانجیان چەوری داگرن باشە. باوەڕ بکەن خەیاڵی چەوری دابەزێ. ئەمە بۆ کەسێک کە ویستی چەوری دابەزێنێت. بۆ کەسێک کە ویستی ماسولکە بەهێز کات. عەسران باشترین کاتە هەموو کاتێک باشە بەڵام عەسران کاتێکی زێڕینە. بەیانیان باش نیە بۆ کەسانە؟ نا نا. ماسولکە لە عەسران ئەتوانین بڵێین وەڵامێکی باشتری پێیە؟ وەڵامێکی باشتری هەیە تەواوی پاڵەوانەکانیش پاڵ ئێمە بێگومان هەریەکێک لە ئێمە قدوەمان هەیە. قدوەکانمان ئەو کاتەیان هەڵبژاردووە. کاتەکانی تریش گونجاوە، بەڵام بە حوکمێک کە تۆ ژەمی بەیانی ئەخۆیت، بێگومان نیوەڕۆ ئەخۆی، مەر کەسێکی ئاسایی نەک پاڵەوانێک، پێش ڕاهێنانی ژەمێک ئەخۆیت، ئەمە سێ ژەم، کەوابێ تۆ وزەیەکی باشی وەرگرت. دوای ڕاهێنانیش ژەمی ئێوارەو هەیە، ناوەڕاستی شەوێ پێش خەوەیە، کەوابێ سێ ژەمی باشی هەیە بۆ recovery. بێگومان ئەوەی تر کات باشترین کاتە بێت بۆ بنیادنانی ماسولکە. باشە بە پێی وەرزەکان مامۆستا ئەم شتانە ئەگۆڕێت؟ بە پێی وەزن سیستەمی خۆراک ئەگۆڕێ. نەک سیستمی خۆراک کاتی وەرزشیش ئەگۆڕێت؟ بە پێی وەزن نا. بە پێی وەرز. وەرز عەفو. بەڵێ. بە پێی وەرزەکان نا چونکەم ئێمە پەیوەندی ئێمە لەگەڵ وەرزا بێت چی بێت بەڵام ئیتر لە هاوینا جاری وایە عەسران یەکجار گەرمە نەچوونمان بە ڕاهێنان باشترە ئەونە زەختمان دابەزێ شەوان فێنکترە. باشە کەواتە لە وەرزی هاوینە ئێستا پلەکانی گەرما بەرزە شەوان وەرزش بکرێت باشترێکە وەک لە عەسران؟ عەسران باشترین کاتە من خۆم هەر عەسران ڕاهێنان. عەسران باشترین کاتە ئەگەر گەرم بوو هەر گرفتێکی نیە؟ سەیرکە ڕاستە مانووە بیت بەڵام مانووبوونەکە و دەستکەوتی هەیە بۆیە هیچ مانووبوونێک بەڕاستی ناتوانین. ئەکرێ بڵێین ئەو گەرمایە سوودی هەیە؟ ئەو گەرمایە سوودی نیە بەڵام زیانی کەوتۆشی نیە چونکە تۆ بۆ سوود ئەچیت ئەگەر زیانێکیشی هەبێت زیانەکەی چیە؟ تەنیا تۆزێک وریا بە لە بەکارهێنانی supplement ەکانا با من بە فرسەت دەزانم ئەوەیش باس کەم کە ئێمە یاریزانمان هەیە پێش ڕاهێنان کریاتین ئەخوا و ئاو ناخوا بە حسابی خۆی کە ئەگەر ئاو نەخوا کێشی دابەزێ ئەمە خراپترین حاڵەتمانە ئەتوانین بڵێین لە وەرزی هاوینە ئەگەرچی پێشتر لە پێش ڕاهێنان کریاتینە بەکارهێناوە کە بابەتێکە زۆر من ئەمەوێ بە وردی قسەی لەسەر کەم دوای ڕاهێنان بەکاری بێنە و لە کاتی ڕاهێنانەکەتا ئاوێک بە بە شێوەیەکی مەحدود بخۆ نە زۆر نە کەم چونکە ئێمە زۆریش ئاو بخۆین زەختمان دابەزێ کەمیش بخۆین کێشەمان بۆ دروست دەبێ بۆ ماسولکەمان شێداری ئاوی نامێنێ. مەحدود چەنە؟ ئاوی مەحدود لە نێوان لیتر و نیو بۆ دوو لیتر لە کاتی ڕاهێنانە. لە کاتی ڕاهێنان لە لیتر و نیوێک بۆ دوو لیتر ئاو بخورێتەوە. بەڵێ بەڵێ. باشە کەسانێک هەن بۆ نمونە دەبە بچکۆلەکانیان پێ نیو لیتر ئاوە. نیو لیترە ئەو باوەڕ کەم هیچ نیە. دە دەقە ئەکا دە دەقە چارەکەکە چونکەم تۆ هەر بە ئەندازەیەوە عارەق ئەکەیتەوە. بەس مامۆستا پێمان وتراوە من خۆم ڕاهێنەرێک پێی وتم ئەگەر ئاو زۆر بخۆیتەوە. هێز لەدەستەیت، تاقەتت نامێنێ، ئەو هێزەی کە لە سەرەتای یاریەکەوە هەوبووە وردە وردە هێزەکە و نامێنێتەوە چونکە قورسە بیت. ئەمە تا چەند مەبەست قورسی نییە، مەبەست قورسی نییە، ئەگەر دیقەت بەیت هەر ئێستا وتم ئەونە ئاو نەخۆیتەوە کە بێتە هۆکاری دابەزینی زەختێ، فشارێ، کە فشار دابەزی توانای ڕایەنانە نامێنێ، لە نێوان لیتر و نیوێک بۆ دوو لیتر زۆر دروستە. ئەوە گرفتێکی نیە. هیچ گرفتێکی نیە. زۆر باش بە پێ ڕۆشتنی بەیانیان تا چەند گرنگە؟ بە خۆشحاڵی ئێستا ئێمە زۆربەی کەس ئەبینین بەیانیان کەسانی بەتەمەنیشن بە پێ ڕۆشتنێکی زۆر ئەکەن بەیانیان تا چەند گرنگە بە پێ ڕۆشتنی بەیانیان ئەگەر کەسەکە بڵێ من ناتوانم وەرزشیش بکەم؟ بە پێ ڕۆشتن ناچێتە قاڵبی وەرزشەوە چونکە لیانی دڵ تێیدا زۆر نزمە وەرزش کردن کاتێک ئەچێتە چوارچێوەی وەرزشەوە کە لیانی دڵمان بەرز بێتەوە بەڵام بێگومان جوڵە بۆ هەموو کەسێک بەسوودە بۆ هەموو کەسێک باشە بەڵام ناتوانین نایبنین وەرزش بەڕاستی. باشە مامۆستا لە کۆتایی پێمان بڵێیت هەڵە باوەکان چییە کە یاریزانان سەردانی هۆڵەکانی وەرزشی ئەکەن ئەنجامی ئەیەن؟ چەند هەڵەیەکی باومان هەیە یەکێک لەوانە لەبەرکردنی جلی نایلۆن و جلی خێمە و بە ئامانجی ئەوەی کە زیاتر زووتر کێشان دابەزێت ئارەقێکی زۆر بکەن نا ئەمە تەنها ئاو و شلەی لەشە دائەبەزێت دواتر ئەچێتەوە جێی خۆی تەنیا تۆ چیت کرد ئەم جلەو لەبەر کرد کانزاکانی لەشت دابەزان توانا و تاقەتی ڕایەنانت کەم کردەوە لەبەرئەوەی خوێ لە لەشتا زۆر دابەزی هیچ پەیوەندیکی بە چەوریشەوە نیە باوەڕکەن و ئارەقکردنەوەی هیچ لە چەوری نابات ئەمە یەک هەڵەی باوی ترمان هەیە کە بەداخەوە تەنانەت لە ناو هاوپیشەکانیشم ئەم هەڵە گەورانە ئەبینم هەموو ڕۆژە ڕایەنانی ورگ بە ئامانجی لابردنی چەوری ورگ. چەوری ورگ لەگەڵ ڕایەنانی ورگ دوو بابەتی زۆر جیاوازن. چەوری ورگ وەک پێشتر باسمان کرد لە سەرەتای بەرنامەکە وتمان وزەی سەرف نەکراوە نەمان وت ڕایەنان نەکردن. ڕایەنان کاتێک کە بە ورگ ئەیکەین وەک هەر ماسولکەیەکی تر بۆ بەهێزی ئەیکەین و پێویستەکا کەمتر لە ماسولکەکانی تریش ڕایەنانی پێ بکەین. ئەگەر من لە هەفتەیەکا دوو جار ڕایەنانی biceps کەم پێویستەکا یەک جار ڕایەنانی ورگ کەم. بۆ؟ لەبەری بەردەوام فشاری لەسەرە. گەر ئێمە ئێستا کە دانیشتین فشار لەسەر ورگمانە، هەڵەسینە ڕووین بە ڕێگایە فشار لەسەر ورگمانە، یاریەکەین هەر یاریە بکەین هەر جوڵەیە بکەین فشار لەسەر ورگمانە، کەوابێ ئەبێ کاتی زیاتری بێنێ recovery زیاتر بکا. بۆیە لە هەفتەیەکا یەک جار ڕایەنانی ورگ کیفایەتە. لە من ڕۆژانە ئەبینم یارزانەکان بەردەوام هەموو ڕۆژێ ڕایەنانی ورگ ئەکەن. سەیرەکەی ورگی هەر زل ئەبێ. ئەی تەبعەن ماسولکەکەی گەورە ئەبێ بەڵام تۆ چەورەکە لە جێی خۆیەتی کالۆری دانەبەزانوە ئەو دوو هەڵەیە زۆر باوە. دەست خۆش بێ مامۆستا شتێک هەبێ لە کۆتایە بتەوێ ئاماژەی پێ بەیت کە باسمان نەکردبێ لە گفتوگۆکەیا. دەستان خۆش بێت بابەتەکان هەمیان گرنگ بوون بەڵام بە فرسەتێ زانم لێرە بەڕاستی گلەیەک لە هەندێک لە ڕاگەیاندکارانمان بکەن کە بەردەوام دیوێکی کەمی زۆر زۆر کەمی ناشرینی وەرزشەکە لە ڕاگەیاندنەکانا باسەکەن دیوە زۆر جوانەکەی ناخەنە بەرچاو، ئەمەیش بەڕاستی کارەساتە، ئێمە ئەبێت ئەگەرچی ڕوویەکی یا چەند خاڵێکی ناشرینیشمان هەبێت چاوپۆشی لێ بکەین لەبەر خاڵە جوانە زۆرە بەسوودەکانی ئەو بخەینە بەرچاو تا شیرینی بکەین لەبەر چاوی خەڵک نەک خاڵە کەمەکان ناشرینە کەمەکان بخەینە بەرچاو تا خەڵ لەبەرچاو خەڵک ناشرینی کەین کە لە چەند ڕۆژانی پێشوە بەڕاستی من هەنێ بابەتم لەوانە بینی کە لە دڵەوە بەڕاستی بێتاقەت بووم، لە دڵەوە خەفەتم خوارد کە بۆ ئەبێت وەرزش لە بری ئەوەی کە هەموومان پاڵپشتی بین، بیکەین بە کەلتورێک، یەین ناشرینی ئەکەین، ئێمە باڵانسێکمان هەیە، ئێمە نەخۆشخانەکانمان هەیە و هۆڵەکانی وەرزشمان هەیە، هەتا ئێرە هۆڵەکانی وەرزش قەرەباڵغ بن ئێرە چۆڵن، بۆ بین ئەمە چۆڵ کەین لەبەرئەوەی ئێرە قەرەباڵغ بێت؟ ئەمە کارەساتە و ئومێد دەکەم وردتر ئیشی لەسەر بکرێت. دەست خۆش مامۆستا سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت.